Slavo azizanım ki atatan baş. Amelia bari muçey muçe xorani haremi kurdusan o handek havalu zanyari havu bi xamaru. Eke eklewana awaya ka amro banki lagal wazareti darai hukumati haremi kurdusan danishtun qsayan kirdu wa grebastiyan kirdu bo awaya ka batawati رایك بكونو اتر پروسي هشماري من جبه جب كان اما لكاتي كايا بانكي بازرگاني عراقي ماوي چي زور لغل حكومتي هرمي كردوسان على گفتو گو کردنو قصه کردنو و ماوي چي زور للاين وزارتي داري حكومتي هرمي كردوسان و ناو لستي فرمان برانيان بو ندري بو توتين بلام بم دوایانا اتر اوا کوتوتا بواری جبجه کردن و با پی راگین روی که وزارت اداره حکومت یاریمی کردوسان بلاوی کرده تو ایتی مکان دابش اکاو کارت دروس کردن و اجمار دروس کردن با فرمان بران خیرات رکا بلام اما لکات اکای سوران عمر پرلمانتاری کومل پیشتر بلاوی کرده با که اوان للاین ام بانکا و که بانک که لالان ام بانک و موچکان با ماوی پینج مانگ را جیراو پرسیارکه اما یا پرلمانتاری چی وکو سوران عمر موچکی لالان بانکی تی بی آی را بجیره فرمانبرانی هرمی کردوسان لسر اجماری منو لم بانکا موچکان چی بسرده اما پرسیاره که پیویسته او بانکا رون کرده و بدات لباره او حوالهی که لباره موچکانی سوران عمر بلاو کرده اما یک دو تا استای کتین اجتماعی کردوسان و بشک لفراکسیونکان و هندک لأحزابی سیاسی هشتا بتمای اوان که موچه لرگی بانک فیدرالکانی دیکی وکو رشید و رافیدین جگیر بکره و بشک لفرمان برانی هرمی کردوسان چاوروانی وکن که لرگی ام بانکانو موچه کانیان با توطین بکره و لوی و پاریان با بندره بلام لرش دا پرسیارکی دیکه هی اگر حکومتی هرمی کردوسان لیستکان ننره و همه هنگی نکه آیا اوکاتا چی بسرده آیا اتوانده توتین انجام بدره همو امانه کامل کشن که روبروی فرمانبران بونه تو قلقی و را رای لناو فرمانبرانی هرمی کردوسان و موچخورانی هرمی کردوسان داد روز کردو اوی که پیویست است باز بکری اوی تنها ام دو مانگی ماوه تاوکو موچه فرمانبرانی هرمی کردوسان لرگی کاش روانه بکره با هرمی کردوسان و تا لمانجی یکی سال 2025 تر موچه کاش نادره با فرمانبران پیویسته لرگی یکی لبانککان و موچه ور بگرن هرچند استا حوتی یانزه هشتا موچه مانگی دی فرمانبرانی هرمی کردوسان دابش نکره و هشتا حوالی که دلخوش کرنیه با اوی بزانن کی موچه ان پیگا آیا اما چون لیکه دره تو یعنی اکریت فرمانبرانی ولاتک فرمانبرانی هرمک ببی موچه ببی گزرانو ببی جیان جیان برکنو هیچ کسی گاوریان لنداتو کس لما فکانی اوان استا اما امانویت هندک پرسیار کن آیا سندیکای کریکاران، سندیکای فرمانبران، سندیکای پزیشکان، سندیکای چیتی ماموسایان لحرمی کردوسان، لعراق و او سندیکاو یکیتیانی او رخراوانی نیو دولتی مافی مروف لکوین اما ده سال فرمانبرانی حرمی کردوسان یعنی ام قضیه بوتا است نبوتا رای گشتی للاین ام فرمانبرانا للان امر اخراوانه للان ام دزگاو دامز روانه که برگری لما فی مروف و ما فی کریکار و ما فی فرمانبر و ما فی نازانم چیه کن بوتا استا کسی لمباره و قصه ناکه یعنی نایت دنگ یکی نا بیاننامه یک بلاو ناکاتو
ڕایەکی گشتینە و دەوڵەتی نییە. ئایا ئەو خەڵکانەی هەرێمی کوردستان زمان کوردن بە کوردی قسە ئەکەن؟ بۆچی لە دەرەوەی وڵات تا ئێستا کەمپینێکیان نەکردووە ئەم بابەتە ڕوون بکەنەوە؟ بڵێن بۆ ڕێکخراوەکانی جیهان، حکوومەتەکانی جیهان ڕوونکردنەوە بدەن بۆ ئەوەی ئەم دۆخە تێبگەێنن تاوەکو فەرمانبەرانی هەرێمی کوردستان لە میحنەتە ڕزگاریان بێ. بەڕاستی کێشەی فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەگەر ئاوا بڕوا بەم زووانە چارەسەر ناکرێ. ئەو لە 2014 دەستی پێکردووە بەسراوەتەوە بە ململانەکانی نێوان هەرێم و بەغداوە. دواترین هیوا کە فەرمانبەرانی هەرێمی کوردستان هەیان بوو ئەو هیوایە بوو کە دادگای فیدراڵی کێشەکە چارەسەر بکا. وا دیارە دادگای فیدراڵی ئەم کێشەی نەتوانی چارەسەر بکا. بۆیە ئێستا کاتی ئەوەیە کە بە تەواوەتی ئەم ڕایە لەسەر ئاستی شەقامی ناوخۆیی هەرێمی کوردستان بگوازرێتەوە بۆ دەرەوە. ئەو ڕۆژنامە نووسانەی کە بە زمانەکانی تر کاریگەریان هەیە لەسەر ڕۆژنامەکانی تر لە جیهانە و ئەتوانن بابەتەکانیان بڵاو بکەنەوە. یانی باسی ئەوە بکەن کە 1 میلیۆن کرێکار، 1 میلیۆن فەرمانبەر، 1 میلیۆن خەڵک ئیشەکە مانگانە موچەکەی پێنادرێ لە هەرێمی کوردستاندا بوونەتە قوربانی ململانەی نێوان سیاسەتی هەرێم و فیدراڵ و هیچیان ڕوون نییە. هەرێکێکیان ئەوی دیکەیان تاوانبارەکە بە ئەوەی کە یەکێک ئەڵێ تۆ لیستەکەت نەناردووە، یەکێک ئەڵێ تۆ مافەکانم بۆ دابین ناکە، یەکێک ئەڵێ من متمانم بە تۆ نییە. یانی ئەکرێ فەرمانبەر حەقی ئەمەی نییە کێ لیستی نەناردووە و کێ وردبینی نەکردووە و کێ لیستەکەی باش نییە و کێ داهاتی نەناردووە و کێ بەرپرسیارە لەوە. فەرمانبەری هەرێمی کوردستان ئێستا بێ لەلایەن عراقەوە موچەی بۆ دابین بکرێ. ئیدی کێ کێ ئینی کردووە؟ ئەمە ئیشی فەرمانبەر نییە گوێ لە هەواڵێک بگرێ وڵا کێ بۆتە هۆکاری ئەوەی کە موچەکەی دواب بکەوێت. چونکە ئیشی فەرمانبەرەوەیە بەیانیان کاتژمێر 8 بچێتە دەوامەکەی و کاتژمێر 2 لە دەوامەکەی بێتەوە 30 مانگ موچەکەی وەربگرێ. ئەگەر ئەمە نەکرا، ئەوە کەم تەرخەمی لە حکوومەتی هەرێمی کوردستانە ئەتوانێ بە فەرمانبەرەکە بڵێ بۆچی ناتوی بۆ دەوام. باشە، بەڵام موچە دابینکردن بەڕاستی ئەکەوێت موچە دابین نەکردن ئەکەوێتە بابی ماف خواردن، ئەکەوێتە بابی برسیکردنی بە کۆمەڵ، ئەکەوێتە بابی پێشێلکردنی مافی خاوەن کارەکان، کرێکارەکان، فەرمانبەرەکان و پێویستە سەندیکاکانی. یانی باشە، بۆچی تا ئێستا لە دەرەوەی هەرێمی کوردستان دیان ڕۆژنامە نووسمان هەیە لە ئیڤێنتێکە باسی ئەم بابەتە ناکەن؟ بابەتێکی گەورەیە بەڕاستی. یانی ملیۆنێک کەس بەدەست برسێتەوە بناڵێنێ مافەکەی بانفەکەی بخورێ مانگێک. یانی ئێستا ئەوە مانگ 37 ڕۆژە کارەکە موچەی پێ نەدرا. لەکوێی دنیا ئەمە قبول ئەکرێ؟ لە یەک شوێنی دنیا پێمان بڵێن ئەگەر ئەمە قبول کرا ئۆکەی، ئێوەش قسەی لەسەر مەکەن. ئێمە وازمان لە حکوومەتەکان هێناوە، چونکە لە ساڵی ڕابردوو 5-6 مانگ مامەسایان لەسەر شەقامەکان بوون، کەس جوابی نەدانەوە. نە عراق وەڵامی دانەوە، نە هەرێمی کوردستان، هیچیش ڕووی نەدا. بۆیە ئێستا کاتی ئەوەیە ئەم ناڕەزایەتیە وازی لێبێنن بۆ ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان و عراق ئەم کەموکوڕییە ببینی و هاوار بکەی بۆ ئەوەی ئەوان گوێیان لە دەنگی بێ. ئێستا پێویستە پلەیەکی تر بچێتە دەرەوەی عراق بۆ ڕێکخراوی مافی مرۆڤ، بۆ ڕێکخراوەکانی جیهان، بۆ ناوەندەکانی لێکۆڵینەوەی استراتیژی، بۆ ئەو ناوەندانەی کە کاریگەریان لەسەر سیاسەت هەیە، بۆ ڕۆژنامەکانی جیهان، بۆ کاکە هەندێک ئەنفلۆنسەر و یوتیوبەر و خەڵک هەیە لە ناو سۆشال میدیاکانە کە بە زمانەکانی تر بابەت حازرەکەن. لانی کەم ئەوان تێبگەێنرێ بۆ ئەوەی کە کاریگەری و ڕایگشتی دروست بکرێ. و ئەمە تەسەورەکەم کۆتا چارەسەر بێ کە واز لەوە بێنن بە زمانی عەرەبی و کوردی بە حکوومەتی عراق و بە حکوومەتی هەرێمی کوردستان بووترێ موچەمان بنێ. پێویستەکە هەنگاوی زیاتر بنرێت تاوەکو موچە بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان بگەڕێنرێتەوە. زۆر زۆر سوپاس.